ئەو بیرکردنەوانەی کە ئێمە ڕوئیا و دیدیابینی ئێمە بۆیان بە نەرێنییە. شتێک ڕەنگە لێی نەزانین هەر لە خۆمانەوە بیرکردنەوەیەکی نەرێنیمان لەسەری هەبێت. بابەتێک کە سوودی گشتی بۆ کۆمەڵگا هەبێت تۆ پێت وایە ئەم بابەتە هیچ نییە. پڕۆگرامێک باسمان کرد چەندین کەس ئامادەی دەکات و ڕۆژە پێشوەخت تێئەکۆشێت بابەتەکان مۆنتاژی تێکەی ئەم هەموو قۆناغەی ڕەنگە کەسێک بڵێت خۆ ئەمە کەی بەرنامەیە با بیگۆڕم یانی ئەمانە هەمووی بیرکردنەوەی نەرێنین لای ئێمە دروست دەبێت. بە گشتی بۆ ئێمە پەنا بەینە بەر ئەم بیرکردنەوە نەرێنیانە؟ بۆ وەڵامی ئەم پرسیارانە خاتوو بەیان عەلی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی لە میوانی ستۆدیۆ ڕۆژێکی نوێ وەڵام دەداتەوە. خاتوو بەیان بەخێر بێی، ڕۆژێکی نوێت باش. بیرکردنەوە نەرێنیەکان زۆر شتمان باس کرد، زۆر نمونەشمان باس کرد، بە گشتی خۆیان لە چییە ئەبینێتەوە؟ یانی بۆچی ئێمە پەنایان بۆ بەین؟ بیرکردنەوەی نەرێنی، پێش ئەوەی جوابی ئەو وەڵامە و بەمەوانە پێویستە کە بزانین ئەو ڕستەیە زۆر گرنگە کە بزانین بیرکردنەوە بەو واتایەی ژیانی تۆ. یانی تۆ ئێستا کە مرۆڤێکی ژیانی تۆ لەسەر بیرکردنەوەکانە پابەندە. ڕاستە. باشە بۆ نمونە ئینسان هەیە بیرکردنەوەی نەرێنیە هەیە positive ە. ئەم بیرکردنەوانە تەئسیرەکەنە سەر هەستەکانی تۆ و لەگەڵ ئەوەشا هەستەکانی تۆ کردارەکانی لێ بەرهەمیەت. باشە کە ئینسانێک بیرکردنەوەی نەرێنی بوو. کرداریشی نەرێنی ئەبێت. لە دەرئەنجاما ژیان و دیدگا و تێڕوانینی نەرێنی ئەبێت. بیرکردنەوەش لە دەرئەنجامی ئەکرێ ڕابردووەوە ڕووبات یاوەخود بۆ داهاتوو پێشبینیمان هەبێت بەڵام بە شێوەیەکی نەرێنی. هەر ئەو تەوەرەی ئێستا باسمان کرد. هەر یەکە و بیروڕای خۆی وت. بەڵام هەر یەکێک لە شێوازی خۆیەوە ئەو ڕابردووی کە هەیەتی، ئەو شارەزاییەی کە هەیەتی، دەری ئەخات ئەم بیرکردنەوەی کە باسی ئەکات، ئەم بیروڕای کە باسی ئەکات نەرێنییە یاوەخود ئەرێنی. نموونەیەک باس بکەین لەسەر بیرکردنەوە. وا دابنێ ئێستا تۆ لە ماڵەوە دەرەچی باشە؟ بیرکردنەوەی خۆت وەکو کوپێک ببینە، ئەم کوپە بەرە بەرە پڕەبێت. باش. لە ماڵەوە دەرەچی تەلەفۆنێکە بۆ یەت خێزانەکەم نەخۆشە خێرا بگەڕێرەوانێ. باش. بە پەلە پەل ڕائەکەی ترافیکت تووشە بێت. ئەمانە ئەکرێ ئەو کەسە بە دوو جۆر بیر بکاتەوانێ، دوو هەڵبژاردەی هەیە. یا بە پەلە پەل لەبەر ترافیک ژاوەژاو و نەخۆشی و خێزانەکەم نەخۆشە و مەجا بکەنەوانێ و ئەم بابەتانە سەریع لێ ئەخورێت ئەکرێت تووشی دەعم بێت. کوپەکەی بەرزەبێتەوانێ پڕەبێت. باشە. لە هەمان کاتا کە گەشتەوە لای خێزانەکەی ئەبینێ سەرێشەیەکی بەسیتە کوپەکە بەتاڵ بووە ئەگەڕێتەوە بۆ سەر کارەکەی. یەم خێزانی بۆ وتی ئەوەنە بە خێرا وەرەوە نەخۆشم. مەبەستم هەیە. ڕاستە ئێ. باشە ئەم نەخۆشیانە ئەم جۆرە قسانە کە ئێمە ئەیان بیستین تێڕوانینەکانمان بۆ ئەم بابەتە دەری ئەخات تاوەکو ئێمە کاردانەوەمان چۆن ئەبێت بەرامبەر بە شتەکان ئەگەر ئەو کەسە باشە خێزانەکەم نەخۆشە بەڵام بە هێواشی ئەڕۆم لەسەرەخۆ ئەڕۆم شتێکی تریش ڕوونایەت کە گەیشتمەوە ماڵەوانێ مەوزوعەکە ئەبینم بە تەواوەتی مەسەلەکە چۆنە سەیری کە گەڕایەوە بۆ سەر کار بە دیدێکی جوانەوە ئەڕاتەوە سەر کار باشە لەلایەن مدیرەکەوە تەلەفۆنێکی بۆیەت باشە تەلەفۆنی بۆیەت وەرە ژوورەوە ئیشمان پێتە ئەم کەسە ئەکرێ ئەم کەسە هەڵبژاردەی تری هەبێت بیر بکاتەوانە کە باوانەیە دیارێکی جوان بێ شتێکی باشم پێشکەش کردبێ مدیرەکەم بانم ئەکا خەڵاتم پلەکەی بەرز بکاتەوە وانە لە هەمان کاتە ئەکرێ وا بیر بکاتەوانە شتێکی هەڵم کردبێت شتێکی هەڵم وتبێت کە مامەڵەم بەرامبەر کڕیارێک یاخود قسەیەکم کردبێت باش لە هەردوو بارەکەیا هەستەکان و کردارەکانمان جیاوازن باشە کاکە ئەچێتە ژوورەوانێ مدیرەکە پیرۆزبایی ڕۆژی لەدایکبوونی لێ ئەکات. ئەخە کێ ناڵێ بە دیوەکەی تریشا بێت. سەیری کە ئێمە نازانین چی ڕوو ئەیات باشە نازانین مدیرەکە چی پێ ئەڵێت بەڵام کاردانەوە و تێڕوانین و بیرکردنەوەکەی ئێمە سەبارەت بەو تەلەفونەی کە بۆمان هات دەری ئەخات ئێمە چۆن مامەڵە ئەکەین تێگەی دەری ئەخات چۆن قسە ئەکەین وامان لێ ئەکات چۆن هەست بکەین وەلێ ئەگەر ئێمە مدیرەکەمان تەلەفۆنی کرد ئەگەر وا بیرمان بکاتەوە شتێکی باش ڕوو ئەیا خاتوو ئەمە هۆکارەکەی هی ئەوە نییە ئێمە هەر یەکەمان لە ژیانی خۆمان لەوانەیە چەنەها جار لە ڕۆژا ڕووبەڕووی ئەم بارودۆخانە ببینەوە هەندێک جار فێرە بین ئەگەر بۆ نمونە من چاوەڕێی شتی خراپ بکەم یان ئەوەی کە شتەکە شتێکی باش نییە ئامادەییەکی دەروونیم وەرگرتووە، بەڵام ئەگەر هەر چاوەڕێی شتی باش بکەم، لانێ زۆر جار ئەگەر بەو شێوەیە نابێ ئیتر ئەها خۆشم شتێکی ناخۆشم وەرگرتووە، ئەبێ بە ئەزموونێکی ناخۆش. بۆیە لام وایە ئەگەر من چاوەڕێی شتی خراپ بکەم، هەم ئامادەم شتەکە ئاسانتر وەرەگرم ئەگەر خراپیش بێ، ئەگەریش خۆش بوو وەڵام بە دیوە باشەکەشەوە بە خێرێکی تیا بوو زەرەرێکم نەکردووە. ئەم بیرکردنەوەی نەرێنییە کە من باسی ئەکەم،. پێشبینی جیاوازە لەگەڵ بیرکردنەوەی نەرێنی. بیرکردنەوەی نەرێنی ئەبێ بە خوو. ئەبێ بە خوو. وەکو habit ێکی لێ، وەکو normal ێکی یەت لە ژیانی تۆیا. هەر شتێک ڕوو ئەیات، پێشبینی بۆ شتەکە خراپە، بیرکردنەوەت سترێسی، قەلەقی، ئەنجا زۆر لە شت ئەترسیت، کردا چۆن ئەڵێی کارت نییە، مامەڵەت نییە. سەیرکە خەڵکی ئێمە ئەو کەسانەی کە بە زۆری نەرێنین لە چی ئەترسن؟ لە گۆڕان ئەترسن. لەوە ئەترسن بگۆڕێن، لەوە ئەترسن تۆ قسەیەکیان پێ بڵێیت، لەوە ئەترسن کە کەسەکانی بەرامبەر چۆن بیریان لێ ئەکاتەوانێ، تا چەندێک ئەم کەسە لە کۆمەڵگایە قبوڵ کراوە. ئەم جۆرە بیرکردنەوانە بارودۆخی دەروونی نەخۆش بۆ کەسەکە دروست دەکات. ئەمانە ترسی ترسی negative بە نەخۆشی بەڵێ بەڵێ ئەمە کاریگەرە خراپەکانە باشە بۆیە پێشبینی جیاوازە لەگەڵ بیرکردنەوە. پێشبینی ئەکرێ لەو دەقەیا ڕووبا بەڵام بیرکردنەوە سێک ئێمە ناتوانین بیرکردنەوەکانمان ڕابگرین. یانی تۆ لە هەموو شتێک بەس دیوە خراپەکەی ببینی. ناتوانین ڕایبگرین باشە بەڵام بەپێی مامەڵەمان بەپێی خوەکانمان خوەکانمان کە ئێمە دووبارەی ئەکەینەوە لە ژیانمانا ئەتوانین کۆنترۆڵی ئەم بیرکردنەوانە بکەین چونکە ئێمە وا ڕاهاتووین بڵێین ئەقڵی ئێمە ئێمە لەژێر دەستی ئەقڵماناین وا بیرەکەینەوە بەڵام بە عەکسەوە ئەقڵی ئێمە لەژێر دەستی خۆمانایە ئەتوانین ئەقڵمان کۆنترۆڵ بکەین ئەتوانین دەستی بەسەرا بگرین لێرە من ئەمێ ئاماژەی پێبەم خووەکانە چونکە ئەو خووەی کە ئێمە دروستی ئەکەین بەچی دروست ئەبێت بە دووبارە کردنەوە بە بەوەی کە سەیری کەم پێش ئێمە تەوەرەکەمان لەسەر خەوتن بوو باشە خەوتن جۆرەکە لە خوو. باشە سەعات دوانزە جەرەس لێ ئەیا بڕۆ بخەوە ئەبێ بە خوو بەڵام ڕۆژێک دوای بخە کاریگەری نابێ بەڵام بیکە دووبارەی کەرەوە دووبارەی کەرەوە ئەم خووە تێگەشکێت ئەم habit ە تێگەشکێت بیرکردنەوەش بە هەمان شێوەیە ئینسانەکە ئەکرێ بزانێ ئەم بیرکردنەوانەی کە ئەم کەسە هەیەتی نەرێنین یاخود ئەرێنین بە چیە ئەزانێ بەوەی کە چاودێری خۆی بکات چاودێری ئەو قسانە بکات کە ئەیکات. بەس ئەو ئەگەر ئەوەندە بیرکردنەوەی نەرێنی لە مێشکیا بێت چۆن دەتوانێت مێشکی بجوڵێنێت چاودێری خۆی بکا؟ سەیری کە. ئەمەش پرسیارێکی ترە وایە؟ بێگومان دروستە قسەکەو دروستە. چۆن دەتوانێت چاودێری خۆی بکات؟ سەیری کە ئێمە کە قسە ئەکەین زۆرینەی زۆری وشەکانمان سەبارەت بە خۆمان نەرێنین. من کەسێکی قەڵەوم، من کەسێکی ناشیرینم، من کەسێکم لەم بابەتە لاوازم. وەلێ بە پێچەوانەوە ئەگەر بێت و قوم خۆمان قبوڵ بێت، ڕازی بین بە خۆمان، باشە تێئەگەین کە ئێمە ئینسانێکین قابیلیەتی هەموو شتێکین. جوان بین، ناشیرین بین پەیوەندی بە کەسەوە نییە، پەیوەندی بە خۆمانەوە هەیە. ئەچینە بەردەم ئاوێنەکە سەیری خۆمان ئەکەین، ئەوەنەی بەدوای ئەو پەڵە و خاڵانەی سەر دەموچاومان ئەگەڕێین، ئەوەنە بەدوای ئەوە ناگەڕێین کە ڕازی بین لە خۆمان، ئەوەنە سەیری خۆمان ناکەین، سوپاس بۆ خوای گەورە چاوێکم هەیە پێی ئەبینم، سوپاس بۆ خوای گەورە زمانم هەیە قسەی پێ ئەکەم. ئەمانە زۆر زۆر گرنگە مرۆڤ چاودێری خۆی بکات کە بزانێت چی ئەڵێت، چۆن کردارەکان ئەکات و چۆن ئەم قسانە دەرەبڕێت. باش یەعنی بۆ ئەوەی کە تۆ بتوانیت ئەو بیرکردنەوە نەرێنیانە تۆزێک لێی دوور بکەویتەوە، کۆنترۆڵێک لە خۆتا دروست بکەی، باڵانسێک و تەوازۆنێک لە خۆتا دروست بکەی، یەکێکیان ئەوەی متمانە بە خۆیت هەبێ، خۆت خۆش بوێ. ڕێگەی تریش هەیە، پێویستی تریش هەکات بۆ ئەوەی کە ئێمە ئەم بەڵێ خووە ناشرینە لابنێین؟ بێگومان. ئەگەر meditation تان بیستبێت، meditation meditation لە کەمکردنەوەی قەلەقی و تووڕەیی و دوودڵی و بیرکردنەوە نەرێنیەکان کاریگەریەکی زۆر زۆری هەیە و دەرئەنجامێکی زۆر باشە بینی بەڵام بە زووی نا بە تێپەڕبوونی کات باشە meditation ئەگەر پێناسەیەکی بکەین لە کوردیا پێڵێن تێڕامان بیرکردنەوە تێڕامان بۆ شتەکان بۆ کەسەکان بۆ شتەکان بۆ بارودۆخەکان باشە meditation خۆی لە خۆیان تەمرینە تەمرینێکە ئەکرێت وەکو ڕیازەیەک وایە سێجار بۆ نمونە هەیە سێجار هەناسە هەڵەمژێت بە قوڵی ڕایەگرێت تا پێنج چرکە ئەیاتەوە هەڵیەمژێتەوە ئەیاتەوە ئەمە جۆرەکە لە meditation ئەم کردارە کە ئێمە ئەیکەین ئۆکسجینی زیاتر ئەنێرێ بۆ مێشکمان باشە لەم کاتە ئێمە aware یعنی بە ئاگا ئەبین لەم دەقەیەمانە کەچی ئەکەین کەچی ناکەین تەرکیزمان لەسەر ئەم دەقەیەمان ئەبێت باشە meditation تەرکیز زیا ئەکات کە تەرکیزمان زیا بوو ئەزانین بیر لە چی ئەکەینەوانێ بە ئاگاین لەسەر ئەو خاڵانەی ژیانمان چونکە کە بە ئاگا بە ئاگا بوویت تێئەگەیت ئەم بیرکردنەوەیە چ زیانێکی بۆ تۆ هەیە کە ڕێگە ئەیەی بێتە ژیانتەوە ئەم کەسە کە یەتە ژیانتەوانێ. ئەتوانی وای لێ بکەیت دوور کەوتانەبێت بزانی ئەم کەسە نەرێنیە خۆت مامەڵەی لەگەڵا بکەیت. بۆیە meditation لێرە زۆر زۆر گرنگە کە بکرێت. باشان ڕیازەمان هەیە تەمرین ڕۆژانە ئەکرێ هەر جۆرە ڕیازێک بکرێ بۆ کەمکردنەوەی ناڵێم بە تەواوەتی بیرکردنەوەی نەرێنی بەڵام بۆ زیارکردنی جەو ها mood ی پێ ئەڵێن بۆ زیارکردنی جەو بۆ ئەوەی دڵمان خۆش بێت چونکە ڕیازە کاریگەریەکی زۆری هەیە لەسەر دڵخۆشی شێوازی بیرکردنەوە lifestyle یش زۆر زۆر گرنگە ئەو خواردنانەی کە ئەیخۆین چونکە زۆرێک لە خواردنەکانمان سیکە کە زۆر زۆرە خۆی بێزاری وەڕزی باشە کەواتە دیاریکردنی ئەو خۆراکانەشی کە ئەیخۆیت کاریگەری هەیە لەسەر lifestyle مان کاریگەری هەیە لەسەر تەکنیکەکان کە ڕوو ئەیا لە جەستەمانە لە دەرئەنجامە بیرکردنەوەکانمان. ئەی خۆ بە دوورگرتن، گۆشەگیربوون، هاوڕێکمان لە گوێمانە ئەڵێ پرسیاری ئەوە بکە یانی کەسانێک هەن خۆیان تەنیا ئەکەن لەگەڵ خۆیانە لە ناخی خۆیانە communication ێکی خودی ئەکەن لەگەڵ خۆتا قسە ئەکەی دواندن تێڕامانەکەش بێگومان هەندێک meditation ەکەش کە باسمان کرد پەیوەندی هەیە بەڵام تەنیابوون و خۆ خوێندنەوە چەند گرنگە لەم دوورکەوتنەوە لە بیرکردنەوەی نەرێنی؟ تەنیابوون من پێی ناڵێم. خوا با پرسیارێکی تریش بکەم هەر لەگەڵ ئەوەیە هەندێک جار بە تەنیای ئەوەندە بیرکردنەوەی نەرێنیە ئەو کوژەیە یانی ئایا خۆمان دەستەواژەیەک هەیە ئەڵێ ئەوەندە تەنیام بیر لە بەس خۆ کوشتن ماوە نیکەمەوە کە بەداخەوە ئەم دەستەواژانە هیوادارین قەت بەکار نەیەنێ بەڵام زۆر جار ئەمەش هەیە ئەڵێ تەنیایی خۆم خۆمەوە بی ئەمانە هەمووی بیرکردنەوەی نەرێنی نین جارێکی تریش؟ بێگومان تەنیایی من پێی ناڵێم تەنیایی و گۆشەگیری باشە. پێی ئەڵێم کە سوود وەرگرتن لەو کاتێک کە هەمانە باشە تۆ تەنیایی لە دەسەڵاتی خۆتایە چۆن ئەم کاتە بەکارەهێنی چی ئەکەیت بەرامبەر ئەم کاتە تەنیایی کە هەتە بۆیە کە ئەڵێی خۆمە خۆمەوانێ بیر لە هەزار کێشە و مەشاکیل ئەکەمەوانە ئێ من پێم نەوتی وا بکە ڕاست باشە لە دەسەڵاتی خۆتایە تۆ کە ئەم کێشانە ئەهێنیتەوە ژیانت کە تەرکیز ناکەیتە سەر داهاتوویەک و کاری بۆ ناکەیت ئێ لە تاوانی ئێمەیان نییە. ڕاستە. کەواتە ئەمەشیان دیسانەوە ئەگەڕێتەوە سەر دەسەڵات و تێڕوانوینی خۆت بەرامبەر بەو کاتەی کە هاتە چۆن بەکاری ئەهێنی. تەنیایی بە پێچەوانەی ئەوەی کە زۆر کەس ئەڵێن تەنیایی بەس بۆ خوا باشە، من پێم وایە تەنیایی مرۆڤە گەورەکان، مرۆڤە سەرکردەکان لە تەنیایی خۆیانا گەورە ئەبن، لە تەنیایی خۆیانا پێ ئەگەن. ئێمە هەموومان پێش ئەوەی بگەینە مەرحەلەی زەواج، ڕاستە لەناو خێزانەکانمانین، بەڵام تەنیاین، هەست بە تەنیایی ئەکەین. ئەمە ئەکەوێتە سەر ئەوەی تۆ چۆن ئەم کاتە بەکارئەهێنی. هەمانە بە خوێندنەوە ڕێگەی خۆی ئەدۆزێتەوە، هەمانە ئەچێتە مەکتەبیش، بەڵام بە ڕێگای ترا ئەڕوات. کەواتە لێرەیا گرنگە تۆ بزانی چۆن ئەم کاتە بەکارئەیەنی کە تەنیایت. چونکە تەنیایی جگە لەوەی کە تەئسیری هەیە سەبارەت بە بیرکردنەوەکانمان، تەئسیریشی هەیە لەسەر ئەوەی کەسایەتی تۆ بنیات بنێت. مەجالێکە بۆی کە خۆشمان بیرێک لە خۆمان بکەینەوە. بەڵێ ئەوەی کە وتی پێداچوونەوە بە خۆیە، بیرکردنەوە لە خودی خۆمان. سەیرکە ئێمە شەوان پێش خەوتن باشە مەسەلەیەکە ئەڵێ شەوان پێش خەوتن پێداچوونەوەیەک بە خۆتا بکە ئەو ڕۆژە چۆن بەسەر کردووە باش لە بیرکردنەوەی نەرێنیە زۆر زۆر گرنگە ئەمەش ئەتوانێ وەکو تەمرین بەکار بهێندرێت باشە بۆ کەمکردنەوەی بیرکردنەوەی نەرێنی زۆر زۆر گرنگە شەوان پێش خەوتن بەیانیان کە هەستای ئێمە کە ئاخەوین هەزار کێشە و مەشاکیل دێنینەوە بەردەمی خۆمان. خەوەکەشمان جەنجاڵەکەین. تەبعەن خەوەشی کە ئەیبینین ناخۆشە. بەیانیە چەند بەیانیەکەشی کە هەڵەستین هەر ناخۆشە. ڕاستە. جەومان نییە. شێوازی دانیشتنەکەمان، شێوازی هەستانەکەمان ناخۆشن. نا کەس ناوێرێ قسەو لەگەڵ کا. بێگومان. خودی خۆ تاقەتیشت نییە، تاقەتت نییە هەر ژیان بکەی ئەسڵەن. ئەمە دەرەنجامی ئەوە بوو شەو بیرە لە چی کردەوانێ. من زۆر کەس ئەناسم بەیانیەکەی کە هەڵەستێ هیە بۆ دەوام لەگەڵمانە لە تاقەتە جەوی نیە ئەڵێم شەو بیرە لە چی کردەوە کێشە مەشاکیلەکانم ئێ تەبعەن بەیانیەکەی کە هەڵەستی جەوەکەو تەواو نیە تەبعەن کە هەڵەستی جەوەکەو خۆش نیە بۆیە زۆر گرنگە پێش خەوتن بزانین بیر لە چی ئەکەینەوانێ سوپاسگوزاری زۆر زۆر گرنگە لە ژیانی مرۆڤا هەبێت سوپاسگوزاری زۆر گرنگە سەیرکە ئێمە کە ئێستا لێرە دانیشتوین پەیامێک ئەگەیەنین بە خەڵکی سوپاسگوزارم خوایە گیان کە ئەمڕۆ لێرەم ئەم دەرفەتەم هەیە ئەتوانم ئەم پەیامە بگەیەنم سوپاسگوزارم کە ئەمڕۆ ئەژیم دەرفەتم هەیە کاتم هەیە خۆم باش بکەم ژیانم باش بکەم بەرەو ئامانجەکانم بڕۆم وەلو کێشەشم هەیە بەڵام بە پشتیوانی تۆ زاڵە بم بەسەریا سەیریکە ئەم شێوازە قسەکردنە ها ئەمە خۆدواندنە. ئەم شێوازە قسەکردنە. وەلێ ئەگەر ئەخەوین و ئەخ پارەم نییە. ئەی خوایە ژنێک چۆن بێنم؟ ئەی خوایە سەیری کەم. قەرزەکان چۆن بەمەوە؟ چۆن بەمەوانێ؟ باشە کێشەیەکمان هەبێ ڕۆژەکە بیری لێ ئەکەینین و ئەیهێنین و ئەیبەین. ئەمە زۆر خراپە زۆر خەتەرە بە تایبەتی ئەگەر ببێ بە خوو خووەکانیش عادەتەن لە 30 ڕۆژ زیاتر ئیتر ئەبێ بە شتێکی normal و تەواو دەرەچێت. ئێمە تەمەنمان بۆ داناوە 30 ڕۆژ چییە؟ زۆر زۆر سپاس. زۆر زۆر سپاس خاتوو بەیان عەلی. مەمنون بۆ قسە جوانەکانت. یەکەم جار و ئاخیر جارت نابێ بۆ زۆر بواری تر ئیشەڵا بانگێشی جەنابت دەکەینەوە قسەی زیاترمان دەبێت.